هنەری گفتوگۆکردن لەگەڵ بەرامبەر و تەکنیکەکانی. ئێمە هەموو ڕۆژێک لە شوێنی کارمان بێ، بەرکەوتنمان بێ، لە خێزانە بێ، بەر هاوڕێکانمان بێ، بەر کەسانی تر بێ، دام و دەستگاکان بێ، بەردەوام لە ڕێگەی گفتوگۆ ئەتوانین بتوانین ئەو کارای کامانە جێبەجێ بکەین، بتوانین ئەو پەیامەی هەمانە پێشکەشی کەین. بەڵام ئایا هەمومان ئەزانین هونەری گفتوگۆ بەکاربێنین و ئەو تەکنیکانە چیە کە ئەو کەسە بەکاری ئەهێنێ؟ ئەو کەسانی کە ئێستا هونەری گفتوگۆیان هەیە و ئەتوانن بە شێوازێکی باش ئاخاوتن بکەن لەگەڵ بەرامبەرەکەیانە، ئەمە بە ئەزموون گەیشتووبەوە یاخود لە سروشتی خۆی و لە مناڵی توانیەتی کەسێکی کۆمەڵایەتی بێت و ئەو پەیامەی کە هەشێتی بە شێوازێکی جوان بیکێنێ. گفتوگۆ لەسەرم بابەتاکەین بە میوانداری زۆر بەڕێز کاکلێر عومەر، وەکو ڕاهێنەری کەشە پێدانی مرۆیی کە بەڕێزان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. کاکلێر زۆر بەخێربێت. زۆر سپاس. سەرەتا بە بزانین هونەری گفتوگۆ چییە؟ تاوان لەبەرەوەی مرۆڤ بوونەوەرێکی کۆمەڵاتیە، نزیکترین ڕێگا بۆی گفتوگۆکردنە، بۆیە پێویستە فێریم هونەرە ببێت، ئەستە بەکاریشی بێنێ. پێناسە زۆر کراوە، قسە زۆر کراوە لەسەرەوەی هونەری گفتوگۆکردن چییە، بەڵام جوانترین پێناسە لای من پێناسەکەی دۆرۆسینی فێڵە کە ئەڵێ هونەری گفتوگۆکردن تەنها قسەی گونجاو لە شوێنی گونجاو نییە، بەڵکو کۆنتۆلکردنی قسە نەگونجاوەکانە و نەوتنیانە. چکە دیارە زۆرێک لە گفتوگۆکان ئێمە ڕۆژانە ئەیان بینین و خۆشمان ممارەسەیەکەن بە سلبی ەکشێتەوە و بێ ئەنجام کۆتاییە. لەبەرەوەی کۆمەڵێ شتانی تیا باسە کرێ یاخود بەرامبەر کۆمەڵی هونەر هەیە کە نایزانێ بێزارکەرە، یعنی بۆیە زۆر کەس تەنیایی پێ باشتر لەوەی تێکەڵی خەڵکانێک بێت تا نزیکەکانیشی. لەبەرەوەی گفتوگۆکان ئەو هونەری کە پێویستە لە گفتوگۆیەکی سەرکەوتو بە ئەنجامە هەبێت نییە، تای نییە. زۆر باشە کاواتە کاگلێر، بەڕای تۆ بۆ نمونە ئەم هونەری گفتوگۆکردنە شتێکی سروشتیە و لە ناخی کەسەکانە خۆی بوونی هەیە یاخود نەخێر چەند تەکنیکێکەیە کە واد لێیە کات فێری هونەری گفتوگۆکردن؟ بەتەکید هونەری گفتوگۆکردن کارامەییە، کەسێک نییە لە سکی دایکیەوە وا فێر بوو بێت کە گفتوگۆکەرێکی باش بێ. بەڵام تێبینێکی گرنگەوەیە کە ژینگە چواردەورەکەی خێزانەکەی کاریگەریان لەسەر ئەم منداڵە هەیە. بۆ نمونە باوکی قسەکەرێکی باشە، گفتوگۆکەری باشە، بەرداوم منداڵەکە سەیری باوکی کردووکو پێشەنگی سەیری کردو یاخود دایکێ بە پێچەوانەوە، ئەمە کاریگەری هەیە. بەڵام لە ئەساسا تەکنیکە. ئێستا چەندەها خول هەیە لەسەر لە هەموو وڵاتان لەسەر چۆنێتی فێربوونی هونەری گفتوگۆگرتن، هەتا هونەری جێگرتنیش، و چەندەها کتێب توێژینەوە لەم بوارە کراوە. مانەوە تەکنیکیەکە پێویستی بە ڕاهێنانی کرداری هەیە ئینسانەکە فێر ئەبێ. ئەوانەی کە قسەکەرێکی باشن، گفتوگۆکەرێکی باشن، ئەم تەکنیکایان فێری خۆیان کردووە، لە خۆیانە بەرجەستایان کردووە کە لای زۆرینەی خەڵکەکە شاراوەیە، بۆیە زۆرێک پێی پێ نابن، معجیبە بن. مەرجە هەموو ئەو کەسانەی کە زۆر کۆمەڵایەتین ئەوانە قسەکەرێکی زۆر باش بن، فێری هەموو تەکنیکەکانی قسەکردن بوو بێتن هونەرەکانی گفتوگۆکردن. دەستخۆش جوانە. دوشتە بە جااب بکەین، ئمە هونەری وتاردان هەیە کە تۆ تەنها قسەکەریت جەماوەری گوێ لە تۆ ئەگرێ، یان لە مەجلیسێکە تۆ قسە ئەکەیت ئەوان گوێیانگرتووە، کەسی بەرامبەر بەشدار نییە لە گفتوگۆکە. بەڵامەوەی ئەم ڕۆباسەکەن گفتوگۆی دوولایەنەیە یاخود چەند کەسێکە پێکەوە وەکو یاریکی هاوبەش وایە، وەک کۆتوانین بڵێن کو یاری تێنس وایە تۆ بەڕێکتەکە تۆپەکە هەڵی ئەویش هەڵێاتەوە پێدان و وەرگرتنەوە. بەڵێ بەڵێ، یعنی تۆ دەرفەت بوانی شەی کە قسە بکەن کە خۆش قسە ئەکەی. ئەمان جیاوازە لە هونەری وتاردا، چکە لەم ئەمانە پێویستی بە زمانی جەستەی جیاوازترە، پێویستی بەوەیە کە فێری هونەری گوێگرتن بین لەگەڵەکە دواتر دەرفەتە و باسی ئەکەین. بۆیە تەکنیکی گفتوگۆکردن لەگەڵ بەرامبەرا بە دوو کەسی بیان چەند کەسێ بێ عتیما دەکاتە سەر چەند شتێک کە ئەبێ بیکەین لە خۆمانە فێری بکەین و چەند شتێکش ئەبێ لەگەڵ خۆم ڕێگەی پێ نەدەین کە بەسەرمانەتیە پەڕێت، یعنی قەدەغەیەکە لەناو گفتوگۆیەکە هەبێ. بۆ نمونە و تەکنیکانەی کە ئەکرێ لە گفتوگۆیەکی سەرکەوتووە هەبێت چێشبەخش بێ بەرهەمدار بێ ئەوەیە کە یەکەم تەکنیک دۆزینەوەی خاڵی هاوبەشە پاشان دەستکردن بە گفتوگۆ. زۆرێکمان خێزانەکان هاوڕێکان لە هەر مەجلیسیەکە قساکن ئەو شتێکە خۆی ئارزووی لێتی باسی خوێندنەکەیەکە باسی سەفەرەکەیەکە کە بلای بەرامبەر ڕەنگە زۆر ئەو گرنگە نەبێ. بەڵام قسەکەری زیرەک ئەوەیە لە شتێکە ئادوێ هەردووچان نزیک ئەکاتەوە لە گفتوگۆکە. خاڵی هاوبەش، خاڵی هاوبەش لە نێوان من و تو ئەوەیە کە کوردین، ئەگەر زۆر نزیکتری بکەینەوە یەک
کالج من تاو کردو، یک زن کمان تاو کردو، هر دو من سفر یک ولایت من کردو. اکری گفتگو کن به معنای دست پیب کری، با اوی هر دو لامان قصه ها بی بود نسر بابت که. چون انسان زور توشی ملل و بیزاری بی بود که برانبرکی قصه لبابت یا بکای یعنی نزانه یعنی آرزوی لینیه. یعنی دلکرنی چی علیه ابراهیم لینکلن که سروکی پیشوکانی امریکا بود پیشوی گفتگو لگل هر کسی که اپکا پیشو زنیاری پیش وقتی وره گر ام کسی حزیله چیه ام جا اچو ناو گفتگو من که تکنیکان اوی که نا به داخل هیچ گفتگو بین تا نزانین خالی هاو باشی منو برانبرکم چیه حزیله چیه لو بابت اقسامی مثلا بتی خزانکان کنزیکن لیکتری دوها و سردوها و ره هر دو کان حزی یکتری تا رادیک ازانن ایچه کلا تکنیکانی تر اوه که همیشه تو قصه کر نبی اما بدا خواه حزی انسان وایا قد بیزار نابه لوی که قصه اکا اوی که خویه دریا بره بلام جو ناگره جو ناگره است هنری جو گرتن ایچه کلا هنر قرصه کان بلام هنری قصه کردن احسان تر براول بجو گرتن باشه کاری بر لبچی یک هنری جو گرتن خوی زور جار ایسا لنوان دا اکادیمی کانه یعنی لزور بی او بابتانه او وانانه که اخوین ری محاضره کند بابتی که زور گرنگه که لزان کوی مابتی کردولوجی ها که عملوانه توزه دور بی بلام کردولوجی پیوندی به زمان و به جغرافیا و به مرجو به همو بابت کانه بابتی که زور پرا بلام پیوستی به گفتگوی چی کراوه یعنی زور جار باس لوا کره که تو بتوانی در بری چی باش بی پیوسته لمنالیا چی رو که خون بتو با لبروی لچی رو که نخوشی هی و خوشیش هی گشتن به آمان شه و نگشتن هی پرسیار لاد رو سبه اما نه همیه بی با کوکراوی کو گفتگوی کتو داری ببری چند گرنگ ایم لمنالیا و وار رامان به هنرین سرکبت نکری چی رو بخوینی نو با نخوشی تیابه بی ما گریه با پکنینی تیابه بلا مونه را کفیر بین پروردن نادرستانی لجیل رابردو اکراوا سرکوت کردنی منال بو بوی که نتوانه قصد که بتا بتی که تک که لخوی گوره تری تی ابوا همو کسی به هریوی تی که قصد کری که باش بیمش که ایم همو من یک جور دماخی تی او من سم ملیار دمار خانه لمش مانا هیا دواتر بکاری نانی هم تکنیکانه و آکا و کسی سرکوتو بی منال ایسا خوش بختانه ل طب خانه کان ل شونی تر در فل بوادری منال رای خو یه به هستکانی در بره که به طاقت به اگری که دل خوش به دری ابره که حزی لشتی کنیه دری ابره به همان شیوا بلم لکون امنه بو سرکوت کرا و هستکانی سرکوت کرا نه را قصب کری طبعا باشترین شتوی که باس کر چیرو که بوی زمان پر ای فر به و دواتر دواتر دای کو باوکا که جویر بو بگرم بو ام که قصه کر به یعنی او منالی نیری تر روزه یعنی قطاب خانه کوی روشه که لیه بپرسه او فیلی چی با؟ اما راینانی که ترکیزه و هم فیلی گفتگویه که زور زور لروی درینو شو مرتاحه بی حتی منالی رنگ نزانی هستی در برین چنه بلا خوش حاله بی بنا راسته خو نجدانی لبر چی خوش حال بو همو کسی حزی بو هیه که برای مرکی جوی لیه بگیه جوی گرتن کرداری که اکتیوه يعني ناتشالا اغنيه بيسي بونيري كي قرسي اما لقفتو قا كان معنا اما زور زور كما لبروي فيرنا كرام كي جو قربين مرتوام قصا اكي لقفتو قا معنا اي كي لو تكنيكا خرابا اني كي لقفتو قا هي قصا في برينا قصا في برين نريتي كي خرابا همو واني لسر قفتو قا كردن تا استقصاين لسر كردو بسوكاتي باسي اكا شكال رزي لبران بركينا قرتوا بيرو كاني بشران دو او کسانی که قصه ابرن دواتر خو انجام لینا گیره چون کسی برانبر بین لق سکانی خویتی فرم عفو فرم قصه که تا کردم بله ما کارک بود که منش قصه که با تو برام کارک دلیر اما پرسیاری او کم لکاتی که بون من تو که باستی هنری گفتو گو کردن که مرجع به تنها امشه ل زمان تو بیت در اویت اما هنری بیا خود نخیر اب زمانی جستش تا کری او هنری گفتو گو کردن بیت طبعا یکی گلو هنر باوانی است ل دنیا به تاوتی ل آستی بالا ل سیاسی جورکانی جهان دا رایش کاری آنها بو بابت زمانی جسته زمانی جسته راست خو نه راست خوی نه راست خو که جلو برگ مانه و پیش اون که آنها بیگو چنی او قصا که جلو برگ که دواتر او نه راست خو و راست خو که ل فیس مانه دست پیکاتا او اندامانی که پیوست نکاتی قصا بتری ل هنری گفتگو کردن علاقه دورو برام علاقه برام سه شد زور مهمه پیکنرن که
ابي تركيز مع لسري به لكم فيس زردخانه او كسانه كه بزردخانه قسمان لقلا كان باشتر پيام علي ورگري واوان ناراست خو پيام گين كه يم لقلا خوش حالين كه قصه كين و پيامي تندو تيجي مناقشه مان بيني پيامي جان مان بي امانه گفتوگي سرکودوب كين دوهم جولي چاوكانه استا لکاتی گفتوگو لگال ایوا یعنی لگال هر کسی که بیکم و باشتره ایم سری چایی یک تریب کن کنتاک دروس ابه و متمانه بخوابون با قصکر زیادتر ابه اوانی که نتوان سری چایی برن برکن و کو کسایتی که بهه سیر کرد بزمین جستان اخیر ریتا و اوانا چاو برید چایی بیترو کن جار جار چاو لا ابه بو سری بو املاو لا بلام زورترین ابه چاو لسر او کسی بک قصد بو اکا یکی ل خالقانی تو تونی دنگ کن معنی نکری کسی به همانی قصه آکا تو دواتر ک قصی سری تو دیت بدنجی جبر قصه کی یا خود بالای باب کی یعنی وقت او است تو ل سعرکی منابید اتوی سری دیمنی کی جام کی من سعرکه هوا شکم او یعنی کاتک اتوی چی با معید درنگ تمن سعرکه با ولن سریع تلی آخرم ابی تونی دنگ لگ کسی کش را بگنجه چونکه اوانی به برزی قصه اکن دین که برزیان هیو یک آسته با پی قصه اکن نای گارن برانبر بیا سهر اکن هز اکن زودتر بیدنگ بن طبعا ام سی پی کنره جولی چاوکان فیس من او زردخانه گرنگ ترین بشی زمانی جسته لگل تونی دنگ من زور زور گرنگه طبعا اما لگفتوگوی دو کسیا یا خود سی کس بین زیادتر بین برانبریش که قصه کر بین کمتر رول بینی او کوی که ایم و تردر بین با خالچی. ولی معنی شهر هی لکاتی گفتگو کرد. زور باشه. واسی خالیش کب کن که زور جار زور کس خب و کم انبار کوت نی نبود. یعنی کسی شیب ل دروی ولاد. الله زور بارس معنی که فیر بی. الله آخر ل نو خوی نابم. آوان تر چند نقصم کردو. چند حواشم کردو. پیم پیانه کنی. یا خود. باشه از معامله لگال نکردم. ل هنری گفتگو کرد نه زور جار کسی قصد لگال آگا. هندی از تکی هندی جار هندی وشی حاله تا چند گرنگیم و کوبرز زامرجی بیا باستیم با پیام کی طاوبه تو ات قصی لگلا کینو باشی راست کامو نشیلم کاری تیپ کا کالانی درونی تیپ چه اما تا چند پیوندی جوان پرسیار کرد طبعا یه مل گفتو گو کردنا او کسی برام برمان اگر لحن روی کو لگل ایمانه به ابی بطاوتی جوی لب گرین جوی لر راکی بگرین رزش لب گرین طاو کاتی طاوبه من دست نکین بقصه سبارت بوی که اگر حالا یک لوشکه این لزانی را که هبو اکری به شوازی تنیا بید کسی تری لی به او تو فصح کردو و نابی لپال خلقی تره حالا راس کرد و که خلقی تره آماده بو اگر دو به دو بون اکری به شوازی پیشنیار پی بو تره یا خود بوی که بلی منوان بیستو نازم راسا کچی او معلوماتی که ودد یعنی اکری اگر خالکی نگتیفی تیه لکاتی قصه کردنا تو کاملا صفتی باشه و کسی باز بکی تو لگفتگو زور جوان ادوی تو مسیطری تو کسی که بزر دخانه و قصه اقی بلام خوزگا اعمش چاک بکرده ام کسی بزر نبه راست بلام تو راست خور رخ نکل لیه بگر اکسر رحمو کسی برخ نه به طاقت ببین خوشا و هنری اوی که لگفتگو کرده اگرینگا اوی که به هیچ شوی زمانی اموشگاری یا خود مشتمر بکار نینی کسی که قصه کار جاری لینه بوده و تو اکثر کاملا گامشگاری ریزه کی هبی ممشی وی ام بابه لسه هر بابه تقصب کی یا خود مشتومر یعنی اوی که ام دو کس بر راه این که نگن بانجا ام معنا بس البیا طاوبه اکری همون که هر دو کس کار ای خوان بلن جو بگرن دواتر بگن خاله کی هاو باش زور باشه دست خوش